دوای ئەوەی 1 نۆڤێمبەر وەک ڕۆژی جیهانی بۆ کۆبانێ دیاریکرا، ڕۆژی شەمە لە زیاتر لە 30 وڵاتی جیهان خەڵک هاتنە سەر شەقام و کۆبوونەوە و چالاکیان هاوشان لەگەڵ ڕەوەندی کوردی ئەنجامدا. لەندەنیش یەکێک لەو شوێنانە بوو کە چالاکیەکی ئەنجامدا بە هەزاران کەس ئامادە بوون بۆ پاڵپشتیکردن لە کۆبانێ، کە ڕاستی کۆبانێ ڕەمزی کوردە، ڕەمزی شەرفی کوردایەتیە. بۆ ئەوەی لەگەڵ ئەو جەماوەرەی کە دەیبینی هەموو خربۆتەوە لێرە پاڵپشتی بکەین بەرخۆدانی ڕۆژاوا، بەرخۆدانی هەموو کوردانە و ئەو برایە پێشمەرگانە کە چوونە بۆ کۆبانێ دوونێ ئەو شتەیان مەسۆگەر کرد کە ئێمە نابی لە یەک جوایز بین. ئێمە هاتووین بە هەمومان بەیەکەوە بە دنیا بڵین، ئێمە پشتی کۆبانیمان گرتووە و قەت بەری نادەین هەتا کۆبانی ئازاد نەبێ. لەو کۆبنەوە گەورەیەی لەندەندا ژمارەیەکی زۆر لە کەسایەتی جیهانی لە نووسەر و ڕۆشنبیر و هونەرمەندان بەشداریان کرد و پامیان بۆ کورد و کۆبانێ پێشکەش کرد. We stand here in solidarity with the people in Kobane. We stand in solidarity with the Kurds. Actually, the fight لە ڕاستیدا ئەو جەنگەی کە کوردەکان دەیکەن لە کۆبانێ یەکێکە لە گرنگترین ململانێ و ڕووبەڕووبنەوەکان لە ئێستادا. ئەوان دژی فاشیستترین گروپی ئیسلامی دەجەنگن کە دەیانەوێت دووبارە خلافەتی ئیسلامی دابمەزرێن و لێرەشەوە مافی مرۆڤ پێشێل دەکەن. من پێم وایە بەشداریکردنی پێشمەرگە لەو جەنگەدا زۆر گرنگە. چوونی پێشمەرگە بۆ کۆبانێ گرنگی تایبەتی خۆی هەیە. بەڕۆی من بەرخودانی کوردان لە باشوور و ڕۆژاوای کوردستان کارێکی بێوێنەیە. هاوکات پاڵپشتی جیهانی بەچەک و کەرەسەی پێویست بۆ حکوومەتی هەرێمی کوردستان پێویستیەکی هەنووکەییە. هەروەها جێگەی خۆشحاڵیە کە ئێستا خەڵکانێکی زۆر لە سەرتاسەری جیهاندا لەگەڵ کوردان. ئەوەی کە جێگەی سەرنج بوو ژمارەیەک گەنجی کورد کە ئاڵای لایەنێکی سیاسییان بەدەستەوە بوو ڕێگەیان نەدا ڕوودا و ڕووماڵی ڕاستەوخۆی خۆپیشاندانەکە بکات. لە لەندەن دەتەوێت مافیون پێشەکەی ڕووداوەکانی کۆبانێ چووە خۆناغێکی دیکەەوە و ئەمڕۆ چەلاچەکە لەلایەن نوێنەرەتی کۆڕبەندی کوردی و نوێنەرەتی ڕێکخراوی یەکێتی دیموکراتی ڕێکخرا بوو. هەموو کورد لێرە کۆبوونەتەوە بۆ پاڵپشتیکردن لە شەربانان و هێزی پێشمەرگە هیوادارین. هێمن مەلازادە ڕوودا و لەندەن.